سەرەتا من تەمەنم 17 ساڵە لە خێزانێک پەروەردە کرام کە نازێکی وەهام نەبوو کە نازێکم نەبوو بتوانم قسەی دڵی خۆم لای خێزانەکەم بکەم پەنام بەهۆی هاوڕێیەکمەوانێ کوڕێکم ناسی کە ئەم کوڕەم ناسی وام هەست کرد ئەم کوڕە ئەتوانێت ئەو بێنازی من پڕ بکاتەوە و دڵخۆشم کات بمکا بە کچێکی تر و لەو خەفەتانەی ماڵەوە ڕزگارم کە بەڵام بە پێچاوانەوانێ بە عەکسی ئەو قسانەی منەوە بوو کە من وام بیر ئەکردەوە لێی کە کوڕێکی باشە بەڵام بەداخەوە کە باش نەبوو هەوڵی تەنها مەرامێک بوو بەرامبەر بە من هەوڵی ئەیا لە من نزیک بێتەوانێ بە مەبەستی خراپ چەندین کاتی لەگەڵ یا ئەڕۆشتمە دەرەوانێ وێنەی خۆمم بۆ ئەنار هەنێ وێنەمان پێکەوە ئەگرت و دوای ماوەیەک هەڕەشەی لێکردم پێی ئەوتم ئەگەر کە تۆ ئەچوویتە دەرەوە لەگەڵی دایکتوان ئاگادار بوون بۆی کە تۆ ئەڕۆیتە لەگەڵی؟ نەخێر ئەی ئاگادار نەیان نەبوون. ئەوت لە کوێوە بووی بۆ کوێ چی؟ بە بیانی ئەوەی کە ئەڕۆشت ئەڕۆشتم بۆ لای هاوڕێیەکم یان ئەچوم سەعیم ئەکرد ئەچوم بۆ دوکان بەو شێوازە. زۆر ئەمایتەوە لەگەڵی لە دەرەوە؟ بەڵێ. ئەی دوای تەقریبەن دایکتوان سەعاتێک. نەیان ئەوت بۆچی ئەمنە زۆرت پێ چوو؟ نا جاری وا بوو ئەموت سەعی ئەکەم ئەلێم لای هاوڕێکەمم زۆرم پێ چوو بەو شێوازە. ئیتر بەدواداچوونیان نەبووە بزانن نا تۆ ڕاست دەکەی یان نا؟ نەخێر. دوای ئەوە کاتێک کە ناسیم ئەم کوڕە داوای هەڕەشەی لە من کرد هەڕەشەی لێکردم کە داوای هەنێ ڕسمی ناشرینی لێ ئەکردم کە بۆی بنێرم بەڕاستی منیش پێم قبوڵ نەئەکرا دوای ئەوە کە ڕسم داوای وێنەی نەشیاوی لێ کرد بەڵێ بە زۆر زۆر داوای لێ ئەکردم ئەو وێنانەی کە پێکەوە گرتبوومان بۆی ئەناردمەوانێ ئەیوت ئەگەر ئەو ڕسمانەم بۆ نەنێری دڵنیا بە ئەمانە پیشانی خێزانەکەت ئەیەم منیش لە ترسی ئەوە وتم بە قسەم کرد یعنی وتم باشە کێشەم نییە بۆم نارد دوای ماوەیەک ئەو کوڕە هەر عەیبی نەبوو لەگەڵما قسەشتی لەگەڵا ئەکردم بەڵام وەکو پێشتر نەبوو دوای ئەوە داوای لێکردم بڕێ پارەی بۆ بەرم کە بڕێ پارەی بۆ بەرم بەڕاستی منیش ئەو پارەی کە ئەو داوای ئەکرد دەست لە دەسەڵاتی منا نەبوو دەسەڵاتمان نەبوو بۆی داوای بەرم چەنی ئەکرد؟ تقریبا 60 وەرەقەیەک بوو 60 وەرەقە بەڵێ منیش دوای ئەوە ئەنی هەڕەشەی لێ کردی ئەگەر هەڕەشەی 60 لێ وەرەقەی ئەکردم، بەڵێ. بنێری دوای ئەوە دیارە هەڕەشەی لێ داکس سەرجەتی ڕەسم شتە بۆ بڵاوەکەمەوە بەڵێ ڕسمێکی ڕسمەکانت بڵاو ئەکەمەوە ئەگەر ئەو پارەیەم بۆ نەهێنیت دوای ئەوە من وتم ناتوانم بڕی پارەکە هەمووی بە تەواوەتی بۆ تۆی بێنم نیوە بە نیوە بۆت ئەهێنم چووم لە ئی ماڵەوە بردم بۆ ئەو کوڕە. لە ماڵەوە هەبوو پارە؟ بەڵێ لە ماڵەوە نیوەی پارەکەم بۆ برد وتم نیوەکەی تر دوای. پێیان نەزانیت لە ماڵەوە؟ پێیان زانی بەڵام یانی خۆم وەک چۆن وەکو خۆم لە گێلی یا نەم هیچم نەوت من وتم نازانم لە کوێیە پارەکە من هیچ مانی وا هەستیان نەکرد کە من بردوومە. دوای ئەوە کاتێ کە پارەکەم بۆ برد نیوەیم بۆ برد ئیتر هەم دیسان تاڕەشەی ئەکردەوە داوای پارەی زیاتری ئەکرد پێی ئەوتم ئەگەر پارەی زیاترم بۆ نەنێری دڵنیا بە ڕسمەکانت بڵاو ئەکەمەوانێ من هەر ئەموت نا تاو هەر ئەوەنە بەسە یانی پێم ئەوت ئەوەنە بەسە زیاتر بۆ ناهێنم هەر داوای ئەکرد داوای ئەکرد تر دوای ئەو ماوەیە نیوەکەی ترم بۆ برد نیوەی پارەکەی ترم بۆ برد ئیتر دوای ئەوە کات مەکتەب کرایەوانێ. دوای نیوەکەی ترت هەر لە ماڵی خۆتان هێنا؟ هەر لە ماڵی خۆمان بردم. هەر ئاو پارەکە دانرابوو تۆ چووی بیبەیت؟ هەر وا بردمەوە بەڵێ. ئیتر هەر ماڵ و هەستیان پێ نەکرد یانی کە. شوێنێک نەبوو کە پارەی تیا هەڵگرن یا تۆ شوێنی پارەکەت ئەزانی؟ شوێنێک هەبوو کە پارەیان تیا هەڵەگرت بەڵام من شوێنەکەیم ئەزانی. دوای ئەوەش کاتێ کە خۆم باوکم ڕۆژانە پارەی ئەیامێ ئەو پارەیەم کۆ ئەکردەوانێ هەم دیسان ئەمخستەوە سەر ئەو پارەیە. ئیتر دوای ئەوە ڕۆژ بە ڕۆژ کوڕەکە خراپترە بوو لەگەڵما داوای شتی زیاتری لێ ئەکردم ئەی با بچینە دەرەوانێ هەنێک کاری خراپ بکەین پێکەوانێ بەڵام من ئەوم پێ قبوڵ نەکرا چەندین جار بیرم لە خۆکوشتن کردەوانێ دەرمانم خوارد دەستی خۆمم بڕی بەڵام هیچیان سەری نەگرت. ئەی باشە یعنی قەت نەتوێرا ئەم شتانە لای ماڵی خۆتان باس نەموێرا ڕووبەڕووی ئەم شتانە نەموێرا یەک جار نزیکێکی نزیکێکی وام لەگەڵ دایکمان نەبوو یعنی کاتێک ئەڵێن دایک وەک ڕەفیق وایە بەڵام دایکی من وا نەبوو یعنی هەستم بە بێنازی ئەکرد کە قسەم لەگەڵا ئەکرد ئەترسام لەوەی کە شتێکم لێ بکەن کە ئەو غەڵەتانەم کردووە هیچ شوێنێک نەبوو یعنی نە مامۆستا نە ڕەفیق سیقەم بە هیچ کەسێک نەئەکرد ئەم شتانەی بۆ باس بکەم تر دوای ئەوە بەرە بەرە ئەم کوڕە ڕسمەکانی بڵاو کردەوانە بە بۆنی ئەو کچێک کە من ئەو ڕەفیقەم کە ئەوی پێناسانم بە بۆنی ئەوانە کە مەکتەب کرایەوانێ یعنی ڕسم و ڤیدیۆکانی هەمووی بڵاو کردمەوە لە مەکتەب بە مامۆستا زانی یعنی مامۆستا هەبووە قسەی وای پێ وتوم کانی کە کە ئێستا بیری لێ ئەکەم و دڵم پڕ ئەبێت ئەوەنە قسەکانیان ناخۆش بوو بەرامبەرم و پێیان ئەوتم لە مەکتەب دەریکەن فعلەتی خراپ بەڵاو ئەکاتەوە لە مەکتەبێ من ئەو غڵەتانەی کە ئەم کرد خۆ لەناو مەکتەبەکەیان نەم ئەکرد من لە دەرەوەی مەکتەبەکە کردم شتێک بوو کە لە ڕابردووە بەسەرما هاتبوو یعنی کاریگەرەکی هەتا ئێستاش ماوە یعنی چەند جارێک بیرم لێ کردووە کە خۆم بسووتێنم بەڵام دەستم نەچۆتە ڕۆحی خۆم ئیتر نازانم بڵێم چی. لە مەکتەب لە پۆلی چەند بووی؟ ئەو کاتێک کە ڕسمەکانم بڵاو بووەوە لە پۆلی هەشت بووم. پۆلی هەشت بووی باش بووی لە خوێندنتا؟ سەرەتا پێش ئەوی ئەوم بەسەرا بێت تەلەبەیەکی زۆر زۆر زیرەک بووم یانی زۆر زۆر ئاقڵ بووم بەڵام دوای ئەوە ئیتر هەر نەم ئەزانی مامۆستا باسی چی ئەکا لە دەرسا زوو زوو توێژەری کۆمەڵایەتیەکەمان بانی ئەکردم قسەی لەگەڵا ئەکردم نەم ئەزانی باسی چی ئەکا یانی بەڕاستی نا زیرەک بووم ئەو ساڵە ئیکمال بووم ئیمتیحانم مایەوە. نەشچووی لای توێژەرەکە باسی بکەی؟ نا بەڵام بۆچی لای توێژەرەکە باست ناکرد لە مەکتەب؟ توێژەرەکە تەلەبە ئەو ڕسم و شتانەی من تۆ بە توێژەرەکەی ناردبوو بۆ خۆی توێژەرەکە خۆی بانی منی کە وتی ئەمانە چی یانی توێژەری کۆمەڵایەتی ئەبێت کەسێک بێت نەرمونیان بێ لەگەڵ تەلەبەیە بەڵام ئەو بە عەکس یانی زۆر بە توڕەی باسی ئەکرد من پێم ئەوە نامەوێ هیچ کەسێک بزانێ بەم مەسەلەیە ئەو ئەچوو بە دایکمی ئەوت یانی پۆلیسی تێگەیان ئەی بچیت سکاڵا تۆمار کەی من نەم ئەویست کەس بزانێت یانی ماڵۆمان ئەگەر بیانزانێ دڵنیام شتێکیان لێ ئەکردم. ئەی دواتر ماڵۆتان زانی؟ تەبعەن ماڵۆمان زانی. ئەی چیان بوو چیان کرد؟ من قەت چاوەڕی ئەوەم لە دایکم و باوکم نەئەکرد بەڵام یەعنی هەڵوێستەکەیان بەرامبەرم زۆر باش بوو هیچ شتێکیان نەکرد بەرامبەرم نە توڕە بوون نە هیچ شتێک تەنها وتیان ئەوە غەڵەتێکی خوبە کە کردووتە بەڵام مانگێک زیا کەمتر بوو یان زیاتر بوو لە ماڵەوە مامەوانێ و نە ئەچوومە دەرەوە نە بۆ مەکتەب نە بۆ هیچ شوێنێک. کچی خۆم سێرکە تۆ زۆر جار ئەمە کێشەی زۆرێک لە کچانە شتێک لە مشکی خۆیان دایانێ دەربارەی دایکی و باوکی و ترسێک لە مشکی خۆیان دانێ دەربارەی دایک و باوکی واستەکەی ترکە دایک و باوکی پێشتر وەکو هاوڕێک نەبوون لەگەڵی تر دژیشی ئەوەستنەوە بەڵام زۆر جارمە تەسەورێکی غەڵەتەکە ئێمە هەمانە لەسەر دایکە باوکەکانمان ئەوتا ها تو دوای شتەکەش کە ڕووی یاوە هێشتا دایک و باوکت باش بوون لەگەڵت کەواتە تۆ ئەو توانی پێشتر پێش ئەوەی ئەمە بقەومێ هەر لە یەکەم هەنگاوە کە ئەو کوڕە داوای وێنەی نەشیاوی لێ کردی یەکسەر دایکە ئاگادار کردایەتەوە چی ئەبوو با ببوایە ئەو کاتە شتەکە ئاسانتر ئەبوو یعنی زۆر جار ئێمە ئەم ترسە لە ناخی خۆمانە هەڵەگرین ئەمە بۆ هەموو کچێکیش یعنی تکایە هەموو کچێک کە لە قۆناغی هەرزەکاریایە ئەم ترسەی بۆ دروست بووە چونکە زۆر جار لە قۆناغی هەرزەکاریە تۆ ئەتەوێت دایک و باوک هاوڕێ بن لەگەڵت بەڵام زۆر جاران بەهۆی مەشغەڵەتی خۆیانەوە لەوانەیە نەتوان ئەو هاوڕێتیە بۆ تۆ بکەن جا لەبەرو ئەترسی زۆر شتی خۆت هەیە لای ئەوان باسی ناکەی پێیان ناڵیت ئەترسی ڕووبەڕووبوونەوەی یعنی کاردانەوەیەکی زۆر خراپیان هەبێ بەرامبەر بۆیە ئەمە وات لێکە بۆ هەڵەیەکە ڕووی دوای بۆ هەڵەیەکی ترە ڕووی بۆ هەڵەیەکی ترە ڕووی بەڵام لەم لەمەی ئەم کچە جوانە کە بۆی باس کردین هەر لەو سەرەتایەوە کە ئەو کوڕە داوای وێنەی نەشیاوی لێ کردی یەکسەر دایکت ئاگادار کردایەتەوە قابیلە چی ئەبێ بابێ ئەو پەڕی زلەیەک لێ ئەو پەڕی توڕەبوونێک هەڵچوونێکی ئەبێ بەڵام دواتر دایکە دواتر دایکە هەر باوەشت بۆ ئەکاتەوە دواتر دایکە هەردوو قسەی باشت بۆ ئەکا دواتر دایکت نەسیحەتت بکا باشترە تا کەسێکی تر جاری وایە تۆ لەوانەیە پرس بە هاوڕێیەکی هاوتەمەنی خۆت کەی ئەویش لەوانەیە کەوتبێتە هەمان هەڵی تۆ بڵێ تۆش بیکە جا لەبەرەوە زۆر زۆر وریابن زۆر زۆر یعنی کچی خۆم ئەمە نەک بۆ تۆ بۆ هەموو ئەو کچانەی تری شتێکە بێ یەکسەر سەرەتا بە دایکی خۆتان بڵێن بە باوکی خۆتان بڵێن با ماڵی خۆتان خێزانی خۆت یەکەم کەس بێ کە ئاگادار بێ بەم کێشەیە چونکە دواتر ها بە دوایە ئەڕوا دواتر وای لێکردی کە نوێژ وێنە بەری دواتر وای لێکردی کە پارەی بۆ بەری دواتر بۆ پارەی ڕازی نەبوو داوای پارەی زیاتری لێکردی ئەمە بە دوایە ئەڕوا تەها تا وایشی کرد ئەخیریشی بڵاوی کردەوە وێنەکە جا لەبەرەوە ئەمە ئەمە وەکو بڵێم لەمەوە دوا هیچ شتێک لە ماڵی خۆتان مەشارەرەوە خێزانی خۆت یەکەمین کەسە کە تۆ هەموو دەردە دڵێک و هەموو شتێکی خۆتی لا باس بکەیت.